پشتمانی کوردستانە ئەودوولایەنە ڕێگر بوون بۆ بەرژەوەندی تایبەتی حزبی خۆیان ڕێگر بوون لە گەڕانەوەی ناوچە داپراوەکان. یەک لە لەو یعنی ئەتوانم کە ئاشکراشە پێویستی بە بەڵگەی نهێنی نییە کە ئەتوانم باسی کەم کۆبوونەوەیەک بوو لە دووی 15/2005 لە مەقڕی فرقەی دوو کە ئەکاتە لە شارۆچکەی سعدیە، ئەو کاتە ئامر لیوای حرسی حدود وا بزانم کاک معروفی نابوو عەمید بوو لەگەل ئامر بەتالیۆنی جەلەولا وابزانم مقدم کازم بوو. پرسیارێکی لەو جۆرەیان کرد، وتیان ئێوە ئەمریکا بۆ هاوکاری کوردناکات و بۆ یعنی هاوکاری کوردناکات بۆ ئەوەی ئەم ناوچانە بگەڕێنەوە سەر هەرێمی کوردستان و بۆچی ئێوە هاوکاریمان ناکەن لەبەرەوەی ئێمە بتوانین وەکو هێز ینی بەرقەراری لەم ناوچەیە پێیا بکەین. وەڵامی جەنەرال کەیسی بۆ ئەو دوو بەڕێزە ئەوە بوو کە کاکە ئێمە 73 ساعت مۆڵەتمان پێدان لە کاتی پرۆسەی ئازادکردنی کوردستانە، 72 ساعت مۆڵەتمان بارد و حزبەکەدا. ئێوە بەداخەوە لەبری ئەوەی بێن ینی دام و دەستگای کارلیێری بێنن بێن دەسەڵاتەکە بگرنە دەسەوە، برادەرانی ئێوە کەوتنە ڕاوڕووتەوە. ئەمە وەڵامی جەنەرال کەیسی بوو بۆ ئەو برادرانە. بەڵێ کاک سەعید، ئەمە یەکێکە لەو کۆبوونەوانەی کە خۆم وەرگێڕبووم لەوێ. بەڵێ کاک سەعید، تۆ لە نووسینەکەدا باز لەوە دەکەیت کە نهێنی ئەو پرسە لای خۆت دەهێڵیتەوە. ئایا دوای 10 ساڵ کاتیەوە نەهاتووە خەڵکی کوردستان حەقیقەتی لە دەستدانی ئەو ناوچانە بزانن؟ دەکرێت ئەگەر بکرێ هەندێک لەو وردەکاریانەمان بۆ ئاشکرا بکەیت. کاکە وردەکاریەکان دیارن، وردەکاریەکان دیارە. خۆ زۆربەی هەرە زۆریشیان بە راپۆرت لەلایەن بەرپرسانی پارتیەوە نێردراون بۆ هێز هاوپەیمانیەکان. یەک لە راپۆرتەکان مەسەلا ترسێکی گەورەیان هەبووە لە جەماوەری یەکێتی نیشتمانی کوردستان لە کەرکووک و ناوچە دابڕاوەکان، بۆ ئەوە هەموو هەڵ و توانا و گەڕێکیان بەکارهێناوە بۆ ئەوەی کە ئەو ناوچانە نەگەڕێنەوە سەر هەرێمی کوردستان، چونکی ئەگەر بگەڕێنەوە ئەکەونە بەر ڕکێفی یەکێتی نیشتمانی کوردستان نەکەرەوەش، بەڵکو راپۆرتی تێر و تەسەلیان ناردووە، داوایان کردووە کە بە هەموو شێوەیەک هاوکاری مام جەلال بکرێت بۆ ئەوەی ببێتە سەرۆکی کۆماری عێراق. لەبەرچی لەبەر ئەوەی کە بوو بە سەرۆکی کۆماری عێراق زمینەکە بۆیان خۆش بێت بتوانن بەو پێ کە هەیەیانە دەسەڵاتی خۆیان لە هەرێمی کوردستانە سەقامگیرکەن. لەوە بەدەر نهێنی تر هەیە، مەسەلا یەک لە نهێنیەکان ئەوەیە کە بە پارە چەند ئەندامێکی سەرکردایەتی یەکێتیان کڕیوە بۆ ئەوەی لەعلەیی ریفۆرم خوازانی ناو یەکێتی بڕۆن و فعلەن توانیشیان ئەو شتە بکەن و بە ئاکامەکەی بکو دیارە کە بزتنەوەی گۆڕان دروست بوو. بەڵێ کاک سەعید، بەڕێزتان دەزان بە درێژایی مێژوو یەکێتی و پارتی ئەو ناوچانەیان کردووەتە بەشێک لە مزایدەی سیاسی. ئەوەی ئێستا ئاشکرا بووە ئەوە ناگەێنێت کە ئەم دوو حیزبە بۆ بەرژەوەندی شەخصی و حیزبی خۆیان کار دەکەن بەتایبەت لەو ناوچانە. من لێرە بەتایبەت ڕمکی پرسیارەکە خەمە سەر گۆڕەپانی پارتیەوە. پارتی ئەلبەتە بە هەموو هەوڵ و توانایەکەوە ئەوەی کە کردبێتی دژی بەرژەوەندی و سەربەخۆیی هەرێمی کوردستان بووە، هەر لە سیویەتی ئابەوە بگرێت تا ئەلبەتە باسی شەڕی براکوژی هەشتاکان ناکەم، بەڵام هەر لە سیویەتی ئابەوە بگرێت تا ئەمڕۆکە بەپرسی دەستوریشەوە ئەوەی کە پارتی دەیکات دژی بەرژەوەندیە نەتەوەیی و نیشتمانیەکانی گەلی کوردستانە. ئەمانە بە قازانجی گەلی کوردستانیە، ئەمانە هەرگیز ینی ڕێگرن لەوەی کە کوردستان ببێتە دەوڵەتی سەربەخۆیی خۆی. بەڵێ، وەک ئاماژە هەرچی لەبارەی یەکێتی نیشتمانی کوردستانیەوە هەیە ئەوەیە
جیداخە یەکێتی نیشتمانی کوردستان ئەو چترا بەهێزەی کە هەر سێ لایەنی کۆکرد بۆ جیداخە ئەمڕۆکە گەشتۆتە حاڵەتێک کە نەک هەر بە پاشکۆ بەڵکو بە پاشکۆیەکی لاوازیش بخوێنرێتەوە لەلایەن پارتی دیموکراتی کوردستانەوە بەڵێ بەڵێ وەک ئاماژۆ پێکردووە بە نیازی تێزی دکتۆراکە لەسەر ئەو پرسە بێت ئایا ئەو تێزە تا چەند پش بە دکومنت و بەڵگە دەبەستێت بۆ پشتڕاستکردنەوەی بۆچوونەکانت قوربان تێزەکەی من زیاتر لەسەر مهمە لەسەر کێشە ئیتنی و نەتەوەیەکانی پارێزگای کەرکووکە من خۆم وەکو خوێنکارێکی دکتۆرە لە بواری شیکردنەوە و چارەسەرکردنی کێشە نێودەوڵەتیەکانە تێزەکەم فرمی تێزەکەم لەسەر کێشەکانی پارێزگاری کەرکووکە نەک شاری کەرکووک یعنی ئەو لەسەر ئەوەیە ئەمە و مادەی 140 و پێش ئەو بەیانی 11 ئازار ئەمانە هەر هەموو بەشێکن لە شیکردنەوە و لە شیتاڵکردنەوەی کێشەی کەرکووک و ناوچە دابڕاوەکانی تر ڕمی سەرەکی باڵێن خۆڕۆکی سەرەکی تێزەکەم هینە کەرکووکە مەسەلەی کەرکووکە بەڵێن بەڵێ بەڕێز سەعید کاکەی پێشمەرگەی دێرین و وەرگێڕی جەنەرال جۆرج کەیسی زۆر سوپاس دەکەین